چل هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی هەشتەم، برای ئازیزم، خوشکی بەڕێزم، ئەی ئەو کەسەی کە دەتەوێت تەوبە بکەی، ئەی ئەو کەسەی کە دەتەوێت ئیتر پشت لە گوناه و تاوان و مەعسیەت بکەی، دەتەوێت جارێکی تر ڕوو لە پەروەردگارت بکەی، فەرمانەکانی خودا چیتر پێشێل نەکەی. هەر کاتێک، هەر ساتێک تاوانێک بە خەیاڵ و فکر و ئەندێشەتدا هات، هەر ساتێک شەیتان وەسوەسەی خستە دڵتەوە و ویستی تاوان و گوناهێکت پێ ئەنجام بدات، ئا لەو سات و کاتانەدا بیر لەوە بکەرەوە کە تۆ ئێستا جەنازەی، کە تۆ مردووی، لەناو دارەبازە و دارەمەیتدا لەسەر شانان، بەڵێ لەسەر شانی چوار کەس هەڵگیراوی، بیر لەو ساتەی خۆت بکەرەوە، بەڵێ سبحان اللە کوا هێزت، کوا وزە و توانات، کوا گەنجێتی و لاویەتیت، کوا لەخۆبایی بوونەکانت، کوا هێز و دەستەڵاتت، کوا پاسەوانەکانت، چیان لێ هات؟ هەموو ئەو شتانە بۆ کوێ چوون؟ ئێستا تەنانەت توانای ئەوەت نییە کە بە پێ بڕۆی، لە دەبی بە چوار کەس هەڵت بگرن، ئێستا بەڕێت دەکەن. بەڵێ بیر لەو ساتەت بکەرەوە، بیر لەو کات و ساتە بکەرەوە هەر کاتێک ویستیت کە گوناه و تاوانێک ئەنجام بدەی، هیچ شتێک لەو کاتەدا سوودی بۆت نییە تەنها کردەوەی چاک و عەمەلی ساڵح نەبێتن. وەڵاهی لەو ژیانەدا چەندە بژی، دوو ساڵ، سێ ساڵ، نەخێر دە ساڵ، نا با زیاتر 20 ساڵ، نەخێر سی ساڵ، نا سەد ساڵیش ئەگەر بژی، بەخوا ڕۆژێک دێت هەر باردەکەی لەم ژیانەدا، بێ گومان بە، دەبێ بە تەئکید لەم ژیانەدا بار بکەی، دەبێ ڕۆژێک لە ڕۆژان ئەو میوانە، ئەو میوانە ناوەختەیە کە بە ناوەختی هەر دێت لە دەرگای ماڵت دەدات، تەق تەق لێ دەدات، بەبێ پێشەکی، بەبێ موقەدیمات، بەبێ ئاگادارکردنەوە، زوو بی یا درەنگ، ئەمڕۆ بی یا سبەی، چەندە تاخیر بیتن، چەندە دێر و درەنگ بیتن، ڕۆژێک لە دەرگای ماڵت هەر دەدات. لەوانەیە لەو کات و ساتەدا تۆ نەخۆش بی، نا لەوانەیە ساغ و سەلامەت بی، لەوانەیە لە سەفەر بی، لەوانەیە لە ماڵەوە بی، لەوانەیە هەژار بی، لەوانەیە دەوڵەمەند بی، لە هەر ساتێکدا بیتن، لە هەر حاڵەتێکدا بیت، لەوانەیە قورئان بخوێنی، ناوەڵا لەوانەشە گوێ لە گۆرانی بگری، لەوانەیە تۆ چاکە لەگەڵ کەسێک بکەی لەو ساتەدا، لەوانەشە لەو ساتەدا خراپە لەگەڵ کەسێک بکەی، ستەم بکەی، گوناه و تاوان بکەی. باوەڕ بکە ئەگەر لە تاوەری چەندین قاتدا بی، لە چەند لە تا لە چ تاوەرێک بی کە چەندە بەرز بیتن، لە بورجی عالیدا بی، هەر چواردەورت پاسەوان بێتن، بێگومان بە ئەو مردنە دێت، کل نفس ذائقە الموت اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدە.